بتحقيق المساواة بين العراقيين دون تمييز لأي سبب لأي سبب. دوای بڕیارەکەی دادگای باڵای فیدرالی بۆ چارەسەرکردنی کێشەی مووچەخۆرانی هەرێم و پابەندکردنی هەردوو حکومەتی بەغدا و هەرێم بەدابینکردنی مووچەی مووچەخۆران چاودێران دووپاتی دەکەنەوە ئەگەر حکومەتی مابەسەرچووی هەرێم بڕیارەکەی دادگای فیدرالی بۆ جێگیرکردنی مووچە لەڕێی بانکە حکومی فیدرالیەکانەوە جێبەجێ بکات و کات بەفیڕۆ نەدات، ئەوا قەیرانی مووچەخۆران چارەسەر دەبێت و شتێک بە ناوی کێشەی مووچە نامێنێت و مانگانە مووچەخۆرانی هەرێم مووچەی تەواو دەچێتە سەر حیساب بانکیەکانیان. بەڵام ئەگەر حکومەتی مابەسەرچووی هەرێم کات بکوژێت و بیەوێت گیروگرفت لەبەردەم ناردنی مووچە لە بەغداوە دروست بکات، ئەوا هەر فەرمانگە وەزارەتێک خۆی دەتوانێت ڕاستەوخۆ بێگەڕانەوە بۆ حکومەتی هەرێم لیستی مووچە بۆ بەغدا بنێرێت. ئەو کاتیش دەبێت حکومەتی هەرێم خۆی بەرپرسیارەتی ئەو دۆخە هەڵبگرێت کە دەخوڵقێت. بڕیارەکەی دادگای فیدرالی هەردوو سەرۆکوەزیرانی ئیتیحادی و هەرێمی پابەند کردووە بە جێگیرکردنی مووچەی هەموو فەرمانبەران و خانانشینان و سوودمەندانی تۆڕی کۆمەڵایەتی لەڕێی بانکە فیدرالیە حکومیەکانی دەرەوەی هەرێم. هەمان کات دادگا میکانیزمی جێبەجێکردنی بڕیارەکەی دیاری کردووە بەجۆرێک لەسەر سەرۆکوەزیرانی عراقی پێویست کردووە لە ڕێگەی بانکە فیدرالیەکانەوە ڕێوشوێنی پێویست بگرێتە بەر بۆ کارئاسانی جێگیرکردنی مووچەی فەرمانبەرانی هەرێم تاکو هەر فەرمانبەر و مووچەخۆرێک لە شوێنی خۆی مووچە وەربگرێت. وەزارەتی ئیدارەیی عراقیشی پابەند کردووە بە هەماهەنگی ڕاستەوخۆ لەگەڵ وەزارەت و دامەزراوەکانی هەرێم بە بێگەڕانەوە بۆ حکومەتی هەرێم بۆ جێگیرکردنی مووچەکانیان لە بانکە فیدرالیەکانەوە بۆ ئەم ساڵ و ساڵانی داهاتوو. میکانیزمی جێبەجێکردنی بڕیارەکەش بەم جۆرەیە: لیستی مووچە ڕاستەوخۆ بە وەزارەتی دارایی عراق دەدرێت. بەرپرسی یەکەمی وەزارەت و فەرمانگەکانی هەرێم بەرپرسیارەتی لیستەکان لە ئەستۆ دەگرن لە ڕووی ژمارەی مووچەخۆران و پلەکانیان و بڕی مووچە و بەڵگەنامەکانیان. ئەم لیستانە بە وەزارەتی دارایی فیدرال دەدرێت. ئەویش ڕەوانەی بانکە فیدرالیەکانی دەکات بۆ کردنەوەی هەژماری فەرمانبەران. تاکو هەژماری بانکیش دەکرێتەوە، فەرمانبەران بەو لیستە وردبینی کراوە مووچەکانیان وەردەگرن، ئیدی کێشەی دواکەوتن و لێبڕین و پاشەکەوتی مووچە نامێنێ. جێگەی یادخستنەوەیە ماوەی 10 ساڵە حکومەتی هەرێم بە بیانی و جۆراوجۆر کێشەی بۆ مووچەی فەرمانبەر و مووچەخۆران دروست کردووە، تاکو ئێستاش هیچ ڕێگەچارەیەکی بۆ قەیرانی مووچە نەدۆزیوەتەوە. لە ئێستاشدا کە نزیکە کێشەی مووچە لە بەغدا چارەسەر بکرێت، هاوڵاتیان و مووچەخۆران ترسیان هەیە کاربەدەستانی هەرێم لە پێناو درێژەدان بە دۆخی ناجێگیری ئابووری و هێشتنەوەی مووچەخۆر وەک بارمتە بەدەستی خۆیانەوە مل بۆ بڕیارەکانی دادگای فیدرالی نەدەن، بەمەش دۆخێک بێتە ئاراوە کە مەترسی چاوەڕوان نەکراوی لێدەکرێت.